حکومەتی هەرێمی کوردستان لێخۆشبوونی لە دانەوەی قەرزی باج تا 31 کانونی دوام درێژکردەوە بۆ ئەوەی هەر هاوڵاتیەک پێویستی بەکات بێت بۆ دانەوەی ئەو قەرزانەی لە سەرێتی سوودی لێوەربگرێت. بەڕێوەبەرایەتی گشتی باجی هەرێم لەسەر ڕاستپاردەی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان دووبارە دوای ڕەزامەندی وەزارەتی دارایی ماوەکەی درێژکردەوە بۆ ئەوەی هاوڵاتیانی کەمدەرامەت سوودی لێ ببینن. وەکو ڕاستپاردەی زەناوی سەرۆکی حکومەتە دەبێت لە بەرژەوەندی خەڵکی هەژار بیت. قەرارەکە حکومەت دەری دەکات و بە ئامانجی ڕێخستنەوەی داهاتەکان بی و ئەو داهاتەش کە لە خەڵکی دەوڵەمەند و کۆمپانیا ئەوانە وەردەژرێت لە نەتیزە لە خزمەتی وان خەڵکی هەژار خەرج بکرێت و بۆ مووسەی فەرمانبەران دابین بکرێت. ئەو قەرارێک کە دەرچوو بۆ لێ خۆشبوون لە سزا و سوی دواکەوتن لە هەرێمی کوردستان لە سەتەواوی بازدەران لە هەرێمی کوردستان بۆ ئەوە بوو کە ئەرچی سەرشانی هاوڵاتی سوک بکرێت، چونکە ئێمە دەزانێت خەڵکێکی زۆر لە ماوەی ڕابردوو بەهۆی قەیرانی دارایی و نەیتوانیوە ئەدائی بازی شایستی کە لە سەریان کەڵەکە بۆ بیدەن. ئابوریناسان و شارەزایانی باش پێیان وایە قەیرانی دارایی و ڤایرۆسی کۆرۆنا کاریگەری زۆری هەبووە لەسەر داهاتی هاوڵاتیان بۆیە بڕیارێکی وا دراوە. دانەوەی و قەرزەی لەسەر هاوڵاتیانە بە بڕوای ئابوریناسان خەزێنەی حکومەت دەبوژێنێتەوە، بەڵام حکومەتی هەرێم نایەوێ باری سەرشانی هاوڵاتیان قرز بکات. سیاسەتی حکومەتی هەرێمی کوردستان ئەوەیە لە قەیرانی نەبوونی سوولە لە ناو خەزینەکان حکومەتی هەرێمی کوردستان تەشجیعی ئەو کەسانە بکە کە باجیان لەسەر پارە بینن و قازانجی ئەو کەسانەشی تێدایە کە باجیان لەسەر ئەستۆیە ئەو دەرفەتە بقۆزنەوە پارەکان بدەن هەتا ئەو سوێکات و تەسەریان حکومەتی هەرێمی کوردستان لیان خۆش دەبی. درێژکردنەوە کە شۆکارەکە وەیە پێشتر سێ مانگ دەرفە درا، بەڵام لەو سێ مانگەدا خەڵکانەکە و پیڕانە گەشتن بە سەبەبیەوەی هەندێک ڕۆژی پشووی تێدا هەبوو. لۆ قەرەبووکردنەوەی ئەو پشوانە ماوەکە درێژکراوە. بە پێی زانیاریانەی لە بەڕێوەبەرایەتی باج تۆمار کراوە بە دەیان هەزار دۆلار قەرزی حکومەت لای هاوڵاتیانە و تا ئێستا بڕێکی کەم لەو قەرزە گەڕاوەتەوە. بەشێکی هاوڵاتیانیش خۆیان لە دانەوەی باج دەدزنەوە. حکومەتی هەرێمی کوردستانیش لەبەر خراپی دۆخی دارایی دەیەوێت ئاسانکاری زیاتر بۆ هاوڵاتیان بکات لە دانەوەی ئەو قەرزەی لەسەریانە. ڕێناس عەلی، کوردستان 24، هەولێر.